یاریزانانی پێشمەرگەی هەولێر یاریزان فەرەنگوریا لەو گۆڵە نایابە ئەڵڵا لە فەرهەنگ گۆڵێکی کەم ڕەنگ گۆڵێکی نایاب مقدل هذا من يمكن بوم جول يا ريزان ملخت سبعان مخلت سبعان كم جولا يا نازا خوبران بردوب شادمان جول شادمان صباح جوانترين جول ابرو كذا تومان ولات الشوط الله يا ولات جول ولات عبد الرحمن يا ريزان روشافاي اب كردستان الشاه جولك اجوان تومان لا باڵی ڕاستی یاریگاوە یاریزانانی شەخڵاوە الله يا هلال عبد اللطيف يا لطيف گۆڵێکی چەندە نایاب لە تۆڕی گۆڵی هەولێر نەبەشێکی زۆری یاریگا هەست بە چۆڵێک دەکرێت و جەماوەری یانی وەرشی هەولێر بۆ یاری ئەم ڕێوارە بە ڕێژەیەکی بەرچاو ئامادەنین تۆپ بۆ نێو هێڵکسای سامەڕۆ لە مامۆ الله لێدانی گۆشە بۆ یانی وەرشی نەفەدەستا بۆ نێوخانەی گۆڵی جەویا تۆپێک و هەوڵێک الله لە بەیار یا سەددار گۆڵێکی چەندە نازدار کوڕانی هەولێر ڕاستی یاریگا بارزان گۆڵێکی نایاب گۆڵێکی کەمبینراو فاوڵی ڕاستەوخۆ بۆ برایەتی لەسەر تۆپ عەلی میرکە عەلی و گۆڵ بۆ عەلی میرکە برافۆ